لندن پایتەختی بەریتانیا و قبلەی ملیاردێرەکان. بە پێنوێترین لێکۆڵینەوە نزیکەی لە سەدا سێی هەموو ملیاردێرەکانی جیهان لەو شارەدا دەژین. ڕۆژنامەی مێل ئۆنلاین لە لێکۆڵینەوەیەکدا دەریخستووە لە سەدا 2.9 سەرجەم ملیاردێرەکانی جیهان کە پۆستی سەرۆکی جێبەجێکاریان هەیە لە شاری لندەندا دەژین. دوای ئەویش هەردوو شاری سان فرانسیسکۆ بە ڕێژەی لە سەدا 2.6 و شاری نیویۆرک بە ڕێژەی لە سەدا 2.1 لە ئەمریکا دێن. بەڵام لەسەر ئاستی وڵات زۆرترین دەوڵەمەندەکانی جیهان لە ئەمریکا دەژین کە پێگەی لە سەدا 48ی هەموو دەوڵەمەندەکانی جیهانە. دوای ئەویش بەریتانیا بە ڕێژەی لە سەدا 8 و فەڕەنساش بە ڕێژەی لە سەدا 4 بە پلەی دووەم و سێیەم دێن. هەر بە پێی لێکۆڵینەوەکە 104 ملیاردێر لە شاری لندەنن. ئەوە جگە لە 285 هزار ملیۆنەری دیکە کە لە سەدا 3.48 کۆی دانیشتوانی شارەکە پێکدێنن. دیاترین دەوڵەمەندەکانی لندەن بریتین لە جۆرج لاکۆپیسکۆ، سەرۆکی جێبەجێکاری گروپی کۆمپانیەکانی کناری وارف کە کۆی سامانەکەی نەزانراوە، لەگەڵ فرانسوا هێنری پینۆ، سەرۆکی جێبەجێکاری کۆمپانیای کرنک کە سامانەکەی 10.8 ملیارد دۆلارە. دوای ئەویش ریچارد برانسۆن، دامزرێنەری کۆمپانیای فێرجن کە سامانەکەی 5.2 ملیارد دۆلارە. ئەمەش ڕیزبەندی ئەو شارانەی جیهانن کە زۆرترین ڕێژەی دەوڵەمەندیان لە خۆ گرتووە و خاوەنی پۆستی سەرۆکی جێبەجێکارن. لندەن بە ڕێژەی لە سەدا 2.9، سان فرانسیسکۆ بە ڕێژەی لە سەدا 2.6، نیویۆرک بە ڕێژەی لە سەدا 2.1، شارەکانی لۆس ئەنجلۆس و هیوستن و بۆستن بە ڕێژەی لە سەدا 0.8، واشنگتن بە ڕێژەی لە سەدا 0.5، لەگەڵ هەردوو شاری پاریس لە فەڕەنسا و شیکاگۆ لە ئەمریکا بە ڕێژەی لە سەدا 0.7. لەم چەند ساڵی دواییشدا ئوسترالیا بۆتە باشترین پێگە بۆ ئەو ملیۆنەرانی کە دەیانەوێت کۆچ بکەن و پارەکانیان تیادا بخەنەوە بەرهێنانەوە، بەتایبەتی لە هیندستان و چین، بە شێوەیەک کە تەنها لە ساڵی 2016دا نزیکەی 11 هزار خاوەنکاری دەوڵەمەند ڕوویان تێکردووە. هۆکارەکەشی ئەوەیە کە ئەو وڵاتە لە شێوازی ژیان و ئاسایش و بواری پزیشکیدا لە ئەمریکا و بەریتانیا پێشکەوتووترە. کاروان شێخ محسن، NRT.